پرشەنگ خەلیل لە پرۆگرامی پزیشکی ئێوە لەگەڵتانم. بابەتی ئمڕۆمان دەربارەی تەندروستی پێستە کە تێدا باس لەو هۆکارانە ئەکەین کە ئەبێتە هۆی پیربوونی پێست و بێگومان باشترین چارەسەر و ڕێنمایەکان ئەخەینە ڕوو بۆ بە گەنجی هێشتنەوەی پێست بە میوانداری دکتۆر محەممەد یوسف پزیشکی پسپۆڕی پێست. زۆر بەخێربێی دکتۆر گیان. خۆش بی سپاس دەکەم مەمنونم. زۆر خۆشحاڵین کە ئامادە بووی لەگەڵمان. سەلامەت بی زۆر زۆر سپاس مەمنونم. دکتۆر سەرەتا باس لە گەشە و قۆناغەکانی گەشەی پێست بکەین. گەشەی پێست چۆنە و لە چەنێک کاتی ئەوێ بۆی تەواو سوڕی تەواو بکا؟ خۆی پێست یعنی ئەگەر تۆ بڵێی پێست معنی باسی ئەم طبقەی ئەخیرەکەی ئەم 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 طبقەی کە ئەخیر کە دیارە لە پێستا ئەوە با بڵێین تقریبا تقریبا هەر خانەیەک بینی 55 ڕۆژ بۆ 70 ڕۆژی 65 ڕۆژی تاکو تازە ئەبێتەوە لە لە پێستەکە بەڵام بەڕاستی ئەوە لە هینە زۆر گرنگ نییە زۆر گرنگ نییە ئەم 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 چەند ڕۆژە زۆر زۆر گرنگ نییە بەڵام بابەتەکە ینی ئەگەر بڵێن زیاتر هەموو بەشەکانی با بڵێن هەموو بەشەکان بڵێن پێستە چوری ژێر پێستە ماسولکەیە ئیسخان ئەمانە هەمووی باشە ئەمە هەمووی هۆک ینی هۆکارن بۆ گەشەبوونی با بڵێن ئەو شوێنە لەگەڵ با بڵێین پیربوونی شوێنەکە. دکتۆر قۆناغەکانی گەشەی پێست چییە و بە چەند قۆناغا تێپەڕەبێ بۆی ئەم پێستە دروست بێ کە ئێمە ئەیبینین؟ یعنی هین یعنی ئەگەر ئەگەر باس بکەین یعنی مثلا لە دایک بوون لە یعنی یعنی مثلا لە ئەمە ئێمە لە طبقەیەکی وەرەگری پێڵێن ectoderm لەم طبقەیە مجموعەیە شت تر دەرەچێ غەیری پێست باشە پێست پێستی سەرو با بڵێین لە ectoderm و لە خوارەوەش mesoderm ە یەکتری ئەگرنەوە باشە لە تقریب لە تقریبا تقریبا لە بڵێن هەفتەی حوتەم و هەشتەم و ئەوها دەست پێ ئەکا طبقەکان دروست دەبنەوە. دکتۆر ئەگەر باسی ئەو هۆکارانە بکەین کە کاریگەری لەسەر پێست هەیە و سەرەتا بە لە بۆماوە دەست پێ بکەین بۆماوە چۆن کاریگەری لەسەر ئەو پێستە هەیە کە خۆی خۆی بەس یان مجموعەی شت هەیە کاریگەری بەسەر لە مناڵیەوە طبعا لە مناڵەوە تۆ یەکێک تۆ بۆ ماوەیی طبعا بۆ ماوەی زۆر زۆر دەوری هەیە بۆ بۆ یان بۆ بۆ پێست و گەورەبوونی پێست و پیربوونی پێست جگە لەوە ما بڵێین ئەمە ڕەنگی پێستەکە یعنی ڕەنگی پێستی سپی تا چ ڕادەیەک تا ڕەنگی پێستی ئەسمەر پێستی سپی و پێستی ئەسمەر ئێمە کە بابەتەکە باسکەین لە منتقەکەی خۆمان باسێکین باشە ڕەنگی چاو یعنی ڕەنگی چاو چۆن بێ ڕەنگی پێست چۆن بێ باشە هەرچەند کاڵتر بێ هەرچەند چاوەکە کاڵتر بێ ئەوە زیاتر هۆکارە بۆ با بڵێین پیربوونی پێست با بڵێین ئیشی شخصەکە ینی ئەوانەی کە لە ناو شوێن لە شوێنێکی داخراو ئیشەکەن شوێنی ئەوانەی کە لە دەرەوە ئیشەکەن ئەو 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 زروفانی کە پێی ئەڕوا جگە لەوە مەثلا خواردن تەندروستی یعنی خەوتن باشە ینی خواردن بە عام کە خواردن هەموو شتێ ئاو خواردنەوە باشە خواردنی سەحی باش نوستن با بڵێن سپۆرت ڕاضەوە ئەو شتانە ئەمان ئەمانە هەمووی هۆکارن ئەمانە هەمووی هۆکارن بۆ مەثلا پیربوونی پێست یان گەنجبوونی پێست گەنجمانەوەی پێست. دکتۆر ئەو شێوازە لەو بابەتانی کە باسێک کرد شێوازە تەندروستەکە چۆنە بۆی ڕێگر بین لە زوو پیربوونی پێست بۆ نمونە سەبارەت بە خۆراکەکان. سەرکە ئێستا ئێمە ئێمە دائما ئەڵێم شتێک ئەڵێم ئەڵێم لە مناڵی ئێمە پێمانەوە کە مناڵ بووین لە ئیبتیدایی ئەوانە بە هەتاو ئێمەیان دەرەکردە دەرەوە ئەیان با ڤیتامین دی وەرگرن باشە تۆ خۆی هەموو هەتاوێک هەموو هەتا هەموو سووربوونەوەیەک هەموو دەرچوونێک یان دەرچوونە دەرەوە سوورە بیتەوە مجموعەیە خانەی کۆلاجین کەمە بێتەوە هەموو دەرچوونێک و پیربوون لە مناڵیەوە دەست پێکا پیربوونی پێست لە مناڵیەوە ڕاستە ئێمە دوای ئیسە ئەوەڵیان 30 ساڵی ساڵێن 20 ساڵی لە 20 ساڵیەوە دەست پێکا کۆلاجین تێکەچێ بەڵام خۆی شتەکە بەڕاستەکەی لە مناڵیەوەیە یعنی یەکەم شت پاراستنە یەکەم شت پاراستنە ڕاستە ڤیتامین دی بەس هەر بە دەموچاو نییە ڤیتامین دی یان بە دەموچاو وەری ناگەین دەرمانیانە کرد مثلا دەموچاومان بە درۆ بوو لە بەردەم هەتاوەکە یان با ڤیتامین دی وەرگرت خۆر دەموچاوەکە نییە تووشی ئێسکە نەرمی هەر هەتاوەکە نییە عادەتەن ئەو مناڵانەی خاصەتەن ئەوانەی کە پێستیان کاڵە و چاویان کاڵە ئەبێ بە هاوین قۆڵ درێژ بکەن لە بەهارەوە قۆڵی درێژ قۆڵ درێژ جلی کاڵ دژەخۆر عینێکی هەتاو ئەمانە هەمووی ئەبێ لە مناڵیەوە دەست پێ بکرێ یعنی لە مناڵی ئاگات لێ دوای ئاگات لێ بێ مەثەلەن تەندروست بێ مەثەلەن نووستنی بە باشی خواردنی باشی ئێستا بە تایبەتی ئێستا زۆر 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 مناڵ یان بە مناڵەکانی منیشەوە خۆیان هەموو مناڵێک وایە ئێستا خەریکی ئایپاد و ئەم شتانەن و ئەوانە کاتی زۆر زۆر دانیشن حرەکەت ناکەن و با بڵێین نووستنیان تەئخیرە بێت نووسنیان تاخیرە بێ ئەم شتانە ئەمانە هەمووی هۆکارن بۆ زوو پیربوونی پێست. دکتۆر ئەتوانین بڵێین ڕەنگی پێستی سپی زووتر پیرەبن ئەو کەسانەی کە پێستیان سپیە؟ ئەگەر پارێزی بکەین نا جێنێتیک دەوری هەیە یعنی هەیە هەیە ڕاستە مەتەن پێستەکەی سپێ بەڵام جێنێتیکی باشە بۆ پیربوون درەنگ پیرەبێ هەیە زۆر ناچێتە دەرەوە هەیە خۆپاراستنەکە شەرت نییە یعنی پێستی سپی زووتر بەڵێ بەس بەڵام ئەگەر ئاگای لە خۆی نەبێ ئەوانەی کە مەتەن لە خارج نەچنە سەر بەحر و زۆر لەبەر هەتاوە بن ئەوانە سەیری پێستیانەکەی وەکو کاغەزی لێ. دکتۆر چی سەبارەت بە خواردنەکان ئەو خواردنانە چین کە باش دەزانین؟ هەموو هەموو سێرکە هەموو خواردنەکان لە هەموو نەک پێست لە هەموو شتەکان عینەن دەورە باشە یان بە تایبەتی سەوزە و میوە باشە سەوزە سەوزە و میوە ڕەنگدارەکان ئەوانەی کە ڕەنگیان هەیە بە عام خۆی ئەمانە مەجموعەیەکیان پێیان پێڵن ئەنتی ئۆکسیدەنت ئەنتی ئۆکسیدەنت یانی وەکو کەلناس ئیشەکەن وەکو پاککەرەوە ئیشەکەن لە ناو خانەکانە چونکە ئێمە خانەمە کە ئیشەکە پیسایی تیا ئەمێنێتەوە پاک نامێنێ فئەمانە با بڵێن مەجموعەیەکی ڤیتامینی ئەی و جەماعەتەکەی هەیە ئەمانە پێڵەن scavenger scavenger یان چی یان پاکەرەوە وەکو کەلناس شوێنەکان دێ خانەکان پاکەکاتەوە ئەوە وا لێکە خانەکە بە جوانتر ئیش کە ئینی باشتر بێ ئێستا حتى کرۆمۆسۆمات ئێستا کرۆمۆسۆم کرۆمۆسۆم شکڵەکەی یعنی ئەوەی کە نەقلی صفاتی وراثیەکە ڕاستە دوو بران دوو بران مثلا با بڵێین حتا هین twin ن یعنی دوانن با بڵێین دوانن بەڵام سەری سەری یەکیانەکەی چرچترە لەوی تر ئەم عینە ڕەنگی پێستیانی عینە شتیان هەیە سەرەکی ئەمە ئاگای لە خۆی نەبووە جگەرە کێش بووە لەبەر هەتاو بووە زۆر ئیشەکانی قورس بووە ئەم شتانە ئەمی تریان نا ئاگای لە خۆی بووە بڵین تەندروست بووە سەرکی چرچەکان لەمە زیاتر لەم زیاتر دەرەکەوێت لەوەی کە لەوی تریان دەرەکەوێت حتا دوانەکان ئەیامین ئەمە چی ئەمە کرۆمۆسۆمەکانە باشە با بڵێن شتێک پیسایی کۆبێتەوە لەسەری خانەکە کە خۆی دروست دەکاتەوە بە شێوەیەکی لاواز خۆی دروست دەکاتەوە بە شێوەیەکی تەندروست خۆی دروست ناکاتەوە. کەواتە هەنێک لە خواردنەکان ئەبێتە هۆی پاکردنەوەی زیاتر. پاکردنەوە بەڵێ ئەوەش تەبعەن ئەم شتانە هەمووی عەلمیە یانی یانی هەمووی هین کراوە proof کراوە انه شتەکە وایە. دکتۆر باسی کار و پیشەمان کرد و لەگەڵیشیا باسی تەندروستی دەروونی بکەین ئەمە چۆن کاریگەری هەیە لە پیربوونی پێستا؟ یانی تۆ ئەگەر ئەگەر زەبرە دەروونەکان و کێشە تەبعەن تۆ یەکێک 24 ساعت تووشی مەشاکل و بێتاقەت و ئەم شتانە و هیلاکی و تەلەبەی طبی و امتحانی ئەوانە تەبعەن تەسیریان هەیە یەکێک تر مەتەلەن با بڵێین ئیسە وەکو ئەوانی کە با بڵێین ئیسە حالیەن یۆگاکەن بۆچی بۆ ئەوانی کە مێشکیان ساف بێت و مێشکیان هین بێتەوە تەبعەن ئەو کە مێشک ساف تۆ شتەکە یعنی جەستە شتەکانی جیاواز نییە هەمووی وەکو یەکتریە هەمووی یەک نیزامی هەیە هەمووی پێکەوە پیرە بێ هەمووی پێکەوە گەنجە بێنێ فاوانە کە ئاگایان لە خۆیانە بێ ئەوانەی کە ئیشیان لە دەرەوەی ئیشیان قورسە با بڵێین مهندسە شتە لە بەردەم هەتاوە ئیشەکە زۆر لە بەر هەتاوە ئیشەکە زۆر زۆر جیاوازن لەگەڵ ئەمانەی تر ئەوانەی کە لە ناو ماڵەوە ئیشەکەن لە دائرە ئیشەکەن لە ناو با بڵێن شوێنێکی سێبەرا ئیشەکەن زۆر زۆر جیاوازن. دکتۆر حاڵتێک چونکە یەکەم هۆکار یەکەم هۆکار بۆ یان دوای جێنێتیک و دوای تەمەن و ئەوانە یەکەم هۆکار هەتاوە بۆ پیربوونی پێست. لەگەڵ باسی هەتاوە باسی گەرمکەرەوە و ساردکەرەوەکان بکەین ئەمە چۆن کاریگەری یانی زۆر کات لە زستانە ئەویستین ئەڵێن لە تەنیشت نا نا خۆی خۆی سێرکە ئەوەڵ با بڵێین ئەوەڵ ئێمە تەسەوەرمان کرد بەس تیشکی سەروو وەنەوشەوی هیلاک دەکا پیر دەکا و چش دەکا ئەوان شتانە ئەو کات ئەو کاتانەش ئەو تیشکە ئەو با بڵێین لە هاوینە زۆرە بوو باشە ئێستا دەرچوو نا ڕووناکیش ڕووناکی ئەتێ چونکە تۆ زانیت تیشکی سەروو وەنەوشەوی یعنی لە بینی تقریبا 200 بۆ 400 لەو لەو بینی لەو بینێ ئێستا نا سێرەکەیت تیشکی ڕووناکیش ئەوەی کە لە بینەکەی لە بۆ 400 بۆ 700 باشە یان درێژی شەپۆلەکەی باسەکە سەرەکەی ئێستا دەرچوو ئەوەش تووشی کاریگەریەکی کاریگەری هەیە گەرمایی infrared ە infrared یعنی با بڵێین ژێر سوورە ئەو تیشکە سوورەیە یەعنی ئەو تەئسیرەی نییە بەڕاستی یەعنی با بڵێین یان تەئسیرەکە جارێ دەرنەکەوتوە ئیحتیمالە تەئسیریش هەبێ جارێ دەرنەکەوتبێ. یەعنی کاریگەری نییە وەکو تیشکی خۆر؟ گەرمکەرەوەکان مەبەستم زۆڵ گەرمکەرەوە تیشکی تیابێ مەگەر تیشکی تیابێ بەڵام گەرمکەرەوەیەکی مەسەلەن وەکو با بڵێین ئەمەی ژۆڤاچ با بڵێین نا بەڵام ئەو علاقەی نییە ئەگەر تیشکی تیابێ با تیشکی تیابێ. گۆڕانی هۆرمۆنات ئەمە چۆن کاریگەری هەیە لەسەر پێست؟ طبعا تۆ ئێستا تۆ سیستمت هەیە یعنی تۆ تۆ سیستمت هەیە ئەو سیستمە مەسەلەن هۆرمۆن یەکێکی دەورێکی زۆری هەیە لە ڕێکبوونی ئەو شتانە بە گۆڕانکاری لە هۆرمۆنات طبعا دەوری ئەبێ بە تایبەتی با بڵێین لەو شتانی کە لە دەرەوە ئەیبینی تۆ لە دەرەوە ئەیبینی مەسەلەن با بڵێین چرچبوونی پێستەکە باشە چرچبوونەوەش بەهۆی توانەوەی چەوریە چەوری بە تایبەتی لە ئافرەت طبعا ئەو گۆڕانکاریانە ئەبینی باشە ئەوە ئەوان تەئسیریان ئەبێت. دکتۆر ئەی پێکەنین پێ بکەنین؟ چرچە بێ چرچە زوو چرچە ئەین پێ دەکەنین؟ باشە نا پێ نەکەنین خۆیوانەی کە مەتەلەن پێڵێ فڵان کەس مرد باشە ئەڵێ خوا عەفوی کە ئەڵێ مەتەلەن یان نوکتەیەکی بۆ ئەڵێ ئەڵێ ئا خۆش بوو ئەمانە چرچ نابن عادەتەن چرچ نابن پێیان mask face تۆی زانی ئەوانەی کە حەرەکەت ناکەن چرچ نابن بەڵام یەک پێڵێ فڵان کەس مرد دانیشێ سێ سەعات ئەگری بۆی یان نوکتەیەکی بۆ ئەڵێ دانیشێ مەتەلەن چارەکێ پێکەنێ ئێ تەبعەن ئەوانە زیاتر چرچ کەواتە کاریگەری هەیە ڕەنگە لاش لەو لایەنەوە کاریگەریش هەبێت کە خەفەت زیاتر بخوا ئەوەی زیاتر هاوسۆزی هەبێت. مجموعەی هۆرمۆن هەیە لە جسمە خۆت چاک ئەزانی ئەوانەی کە با بڵێین جەماعەتی ئیندۆرفین و ئەوانە باشم ئەوانە مجموعەی هۆرمۆنی تر هەیە هۆرمۆنی با پێڵێ هۆم خەفەت و شتی وامان بۆ باش ئەوانە تە کاریگەری احتیمالە با بڵێین مباشر نەبێ بە لایەکی ترەوە باشە کاریگەری هەبێ بەسەر بڵێین گەورەیی و تەمەن و ئەم شتانە. دکتۆر هەنێک شێواز هەیە یاخود trend هەیە لە social media بۆ پاکردنەوەی پێست بەکاری هێنن ئەگەر باسێکی ئەلەوانە بکەین. خۆی trend نییە خۆی خۆی trend نییە خۆی شتە لە زۆکۆ هەیە لە زۆکۆ هەیە ینی یان پێش دە پ ساڵ بەکارمان هێناوە بەڵام تۆ زانی ئێستا مەتەلەن شتێک مەتەلەن مۆدێلێک دەرەچێ مەتەلەن شتێک دەرەچێت دەڵێن ئەمە فڵان شتە یان بەعزجار دەرزیەک دەرەچێ ئەڵێن پێست ڕاکێشێ خۆی ئەو شتە هەبووە بەڵام با بڵێن یەکێکی مەشهورێکە یەکی بەناوبانگێکە فا وەکو هینێکی لێ وەکو trend ێکی بەس خۆی شتەکە هەبووە شتەکە یان ئێستا ئێمە ئەو شتانی کە یانی با بڵێن یارمەتیمانەدا نەوە پێستمان با بڵێن زوو چرچ نەبێ دژە خۆرە باشە ئێمە پێش 15 20 ساڵێکەوە 20 ساڵ زیاتریشە ئێمە دژە خۆرە نووسین بۆ خەڵک باشە ئەمە یەک پاککەرەوەی پێست ئێمە دایمەن وتومانە هەرچەند پێست مکیاجی پێوە نەبێ هەرچەند پاک بمێنێتەوە هەرچەند غەسولێکی بە جۆرەی یعنی یان شتێکی شۆردنێکی بە جۆرەی پێستەکەت بەکاربێنی ئەوە تەندروسترە کرێمی retinol ئەوەی کە بەکاربانە هێنا و هەر بەکار هاتوانی لە 15 ساڵە بەکاردێ کرێمی مەثلەن کاڵکەرەوەکان مەثلەن ڤایتامین سی niacinamide ئەمانە هەر لە زۆکۆ بەکار هاتووە خواردنە با بڵێن ئەو خواردنانی کە ڕەنگدارن scavenger ەکان پاککەرەوە کەناسەکان و لە زۆکۆ بەکاردێن فەیسەمە trend ەکەی خۆی ئەمە trend ەکەی retinol ە niacinamide ە سکانی کاڵکەرەوە ڤایتامین سیە دژە خۆرە غەسوول. دکتۆر سەرەتا باسی بەرهەمە سروشتەکان بکەین یەکێک لەوانە ئاوی برنج بەکارێنن بۆ پێست ئاوی برنج تەسەور ناکەم هیچ فایدەیەکی هەبێ. ئیسفادەی هەبێ؟ نا نا هیچ فایدەیەکی. ئەی لیمۆ؟ لیمۆ ئەمە جەماعەتی acid ن یعنی ئەگەر پێست پێستێکی زۆر چەور بێ باشە و هەفتەی یەک جا بەکاری بێنێ بە شەوانیش بەکاری بێنێ قەیناک بەڵام ئەگەر ئاوی لیمۆ تۆ لە بیرتە ئێمە کە مناڵ بووینە چوین نارنجمان لێکردەوە و لیمۆمان لێکردەوە هاتینەوە بینی پەنجەکانمان ڕەشە بوو هینی تۆکڵی نارنجەکەەوە فئەمانە ئەگەر مثلا لێی دات بچم بچێتە بەر هەدا و احتیمالی ڕەشبوون و پەڵە دروستبوونی هەیە فئەتوانی مثلا هەفتەی جارێک ئەوها بە خەفیفی شەوان لێیدا پێنجشەممە دووەم ڕۆژ داوامی نەبێ قەی ناکە بەڵام بیکە زۆر زۆر بەکاری بێنەوە بە ڕۆژ ئەو شتانە پەڵەو شتی بۆ کە. دکتۆر چی دەربارەی هەنگوین بۆ هەنگوین شتێکی خۆی شتێکی باشە هەنگوین شتێکی باشە بەڵام بۆ پێستی ئێمە نابێت ئێمە پێستمان چەورە ئێمە پێستمان چەورە. ئەی مۆز و پەتاتە یاخود خەیار بەکارێن بۆ لابردنی ڕەشی خۆی خەیار هەیە لە زۆکۆ هەیە ینی خەیار عالم زۆر زۆر زوو خەیاری بەکارهێنێ باشە خەیار وەکو بڵێن وشککەرەوەیە وشککەرەوەی بۆ پێستێکی چەور بۆ پێستی ئەوە تۆزێ وشکێکاتەوە بەڕاستی من دائما نەسیحەتەکەم ماستی مەڕ بەکاربێنن ئەوانەی کە مەثلەن ئەوەڵ بەس ئێستاش یعنی جێگەرەوە هەیە یعنی لە بازارە کرێم و شتی وا هەیە، بەڵام ئەوەڵ کە نەبوو کە نەبوو مەسەلەن ماستی مەڕ جەماعەتی هینی تایە، alpha hydroxy acid ی تایە، ئەمە وەکو تەقشیرێکە، وەکو تەقشیرێکە هەفتەی جارێ هەفتەی دوو جار چارەکێک لێیدا باشە، وەکو تەقشیر ئەوە کە نەبوو. بەڵام ئێستا ئەو شتانە پێویست ناکە، یعنی شتی جێگەرەوە هەیە ئاسانترە و هەرزانتریشە. دکتۆر ئەی سپێنەی هێلکە بەکارهێنن بۆ؟ پێتم نەوت ئێستا ئەو شتە جێگەرەوە ئەم سپێنەی هێلکەوە مای کە لە social media دەرەچێت کەوچێک ئارد بکە ناو کۆچێک نازم چی ئەو شتانە و دوو کۆچک ئەو شتانە، بەڕاستی خۆی شتێکی عەلمی نییە، شتێکی عەلمی نییە. ئەوەی عەلمیەکانە مەثەلەن با بڵێین ئەو شتانەیە کە مەثەلەن وەکو پێتم وت ماستە باشە مجموعە شتە، بەس ئەم شتانە هیچی proof نەکراوە. یعنی ئەمە social لە social media زۆر شت ئەڵێن باشە، زۆر زۆر شت ئەڵێن و ئەوەی کە ئیسفادەی لێکا زۆر کەمە، بەڵام تاقەتیان نییە ئەو feedback ە بن، ئەوەی کە یعنی ئەوەی کە هین نییەت ئەو کە یەکێک زەرەر لە شتێکە کای تر شەرمەکە یان 20 کەس ئەڵێن من باشم ئیسفادەم لێ کردووە، یەکێک شەرمەکە بڵێ من ئیسفادەم لێ نەکردووە. ئەو شتانە تەسەورەکان مەثەلەن پێستی خۆی سەقەتەوە پێستی خۆی هینە، بەس وا نییە. social media زۆر زۆر غەڵەتە، خاست زۆر زۆر یعنی ئەستا هەشتای ئەو شتانی کە ئەوترێ با بڵێین غەڵەتە، هیچ base ی هیچ ئەساسێکی عەلمی تیا نییە، بەڵام لە سەتا با بڵێین بیستی ئیحتیمالە ئیحتیمالە تۆزێ لینکێک هەبێ تۆزێک شتێک هەبێ. ئەوان بەڕای من زۆر بە قسە مەکەن، یان بە قسەی social media و شتانە مەکەن، فلان کەس وای کرد فلان کەس وای کرد، نا شتی وای نییە. سپێنەی هێلکە و زەردێنەی هێلکە و باشە. ئا دکتۆر ئەوانە تا حدێک باشترن ئەگەر بێت و بەرهەمێکی خراپیش بێ ئەو کاتە چۆن؟ بۆ ساغکردنەوەی بەرهەمێکی خراپ بەکاری بێنن social media. ئا social زۆر زۆر ئەو پیاو فەقیرە سەری کەچەڵ بوو ئەوی تر هینەکەن دەرەچێ مەثەلەن سەری عالەمە تاشن ئەڵێن هین باشەکەینەوە سەدەفیە باشەکەینەوە ئەویش تر ئەڵێ ئەگزیمە باشەکەم بۆ نازم چی لێکە، یعنی زۆر زۆر شتی تایە باشە. بەڕاستی خۆی یعنی social me هەموو شتێک تەوان هەموو شتێک تۆ ئەو ئەوەی ئەو هینە iPad ی بەردەست توانی بە باشی بەکاری بێنی بە خراپی بەکاربێنی، یعنی بۆ ئێمە شانسمان نییە، یعنی زۆر بە خراپی بەکار دێت ئەم شتانە، یعنی توانی شتی جوانتر بکەیت یایە، بەڵام ئەمە زۆر زۆر غەڵەت. دکتۆر ئەگەر باسی بە کورتی باسی بەرهەمەکان بکەین و خۆ پێشتریش باسێکم بەرهەمی چی؟ ڤایتامین سیەکان بۆ ڤایتامین سی. سوودەکانی چی و بۆچی بەکارهێنن؟ ڤایتامین سی پێتم وت هیچ proof ێک نییە طبعا، تۆ با بڵێین هیچ ئیسباتێک نییە، ئیسباتێکی عەلمی ئینه مەثەلەن تۆ ئیش بکە، بەڵام ئەوەی کە کردویانە و سەیریان کردووە جیاوازێکە باشە. ئەوەی کە بەکارهێنا وەکو کرێم، ئەوەی کە بەکاریش هێنراوە وەکو با بڵێن خواردن، سەیریان کردووە خواردنەکەش طبعا نییە با بڵێ شتێک بڵێ بە ئەکیدی انه ئەمە نەجاحەتی بە ئەکیدی یعنی proof بێ باشە 100% شتیوانی، بەڵام سەیریان کردووە فەرقێکی هەیە باشە، ئیسفادەیەکی تایە، بەڵام شتی علمی 100% نییە طبعا. بەس ئەمانە خۆیان عادەتەن چین؟ ئەم مجموعەیە ئەیە سیە ئیە کەیە ئەمانە پێیان دەڵێن چی؟ پاکەرەوە، antioxidant. antioxidant یان دژە با بڵێن دژە پیسی، دژە پیری، دژە ئەم شتانە. ئەمە چیەکە؟ ئەمە شتێکمان هەیە لە پێستە پێڵێن oxidation. oxidation یان تۆ ئێستا یەکەم بەرگری تۆ پێستە بۆ هەتاوە، بۆ دەرەوە، بۆ تۆز، بۆ خۆڵ، بۆ بەکتریا، بۆ ڤایرۆس، بۆ هەموو شتێک پێستە تۆ یەکەم بەرگری. خەمە زۆر شتی بەرەکەوێ، بۆیە خانەکان بە نەوعێکی جیاواز ئیشەکەن کە ئەو خانەیە ئیشی کرد هیلاکە بێ کە هیلا مجموعەی پیسایی تیا کۆبێتەوە. ئەمان چیە؟ پاکەرەوەن، پاکێکەنەوە، گەسکیە شتەکان پاکەکەنەوە. فام ڤیتامینانە باشن بۆ پاکەرەوە. بەڵێ ئەگەر باسی پاکەرەوەکان بکەین تا چەندێک گرنگە پاکەرەوەی باش بەکاربێنین؟ ئەمە پاکەرەوەی خانە بوو بازای تۆڵی پاکەرەوەی دەموچاوی جێڵ و ئەم شتانە. trend ێکیش هەیە کە دوو غسول double cleanser بەکارهێنن. نا زۆر زۆر غەڵەتە طبعا. تۆ نابێ شتێکی با بڵێین زۆر زبر یان زەخت زەختێکی زۆر لە پێستەکە بکەی باشە، نابێت، چونکە تۆ ئەمە تۆ پێست پێست ئامانجی ئەم طبقە ئەخیرەیە، ئەم طبقە ئەخیرەش پێڵێن ئەو طبقەی کە کیراتینی هەیە، ئەوەی کەمان پارێزێ وەکو با بڵێین وەکو دیوارێکە. تۆ کە ئەم دیوارە بە تەواوی زۆر عەزیەت بیت باش بەم پاکەرەوە زۆرانە ئەم شتانە باشە، ئەمە عەزیەت پێی تەسی لە خوارەوەکە بەرگری نامێنێ، بەرگری تێکەچێ. غەڵەتە ئەوە زۆر زۆر دوو cleanser و شتان زۆر زۆر غەڵەتە. دکتۆر ئەگەر سێ ڕێنماییمان پێ بڵێی بۆ ڕوونکردنەوەی پێست؟ بۆچی؟ ڕوونکردنەوەی پێست. طبعا یەکەم شت دژە خۆر، دووەم شت مجموعەیە شت هەیە با بڵێن مەثەلەن کە زەرەریان نییە، و کاتوانی بۆ ماوەی درێژ بەکاری بێنی مەسەلەن جەماعەتی ئیسە زۆر زۆر لە بازاڕ جەماعەتی niacinamide ە ڤایتامین سیە ئەمانە ڕوونکەرەوەن باشە ڕوونکەرەوە hydroquinone و جەماعەتی بەکارمێنن چونکە بۆ کاتی درێژ ناتوانین بەکاربێنن مەشاکلی تری دروست دەبێت مواد ئەو موادەی مەسەلەن ئەوەی کە hydroquinone ی هەیە بەڵام ڤایتامین سی لەگەڵ niacinamide زۆر زۆر شت هەیە باشە زۆر kojic acid ئەمانە زەرەریان نییە ئەمانە زەرەری نییە ئەتوانی بەکاربێنی لەگەڵ دژە خۆرەکە لەگەڵ پاراستن خۆت بپارێزی ئیشێکت هەبوو توانیت مەتەنە ئێوارە بیکەی نیۆڕۆ مەیکە ئێوارە بیکە. سەرنمایی بۆ کەمکردنەوەی چرچ و لۆچ. طبعا یەکەم شتمان دژەخۆر خەوتن و نووسن و تەندروست خواردنی تەندروست ئەمانە زۆر زۆر ئەپارێزێ ئەگەر بتەوێ ئەگەر بتەوێ باشتر بیت ئەگەر بتەوێ باشتر بیت یعنی retinol بەکاربێنی retinol یش هەموو شەوێک نا هەفتەی دوو جار هەفتەی سێ جار. دکتۆر زۆر گرنگە بەلامە باسی ئەوە بکەیت کە چۆن بەکار بێنێت چونکە زۆر باوە لەلایەن retinol بەڵێ retinol خۆی سێرکە ئەمە جماعەتی چەند جماعەتی ڤایتامین A باش پێڵێن retinoic acid retinoic acid مەکە وەکو Retin A tretinoin ئەمانی کە لە بازار هەیە ئەمانە ئێمە بەکارمان هێنا بۆ ڕێکخستنی دروستبوونی خانەکان بە تایبەتی لە پێستی چەور بەکارمان هێنا باشە تۆزێ وشکی ئەکاتەوە پێستەکە ئێستا retinol retinol ئەگەر بەکار بێنی Retin A با بڵێن با ئەگەر بەکار بێنی لە شەش مانگ زیاتر حەوت مانگ زیاتر بەکاری بێنی پێستی ترستی هینی نابێ بۆی وەڵامدانەوەی نابێ ئاه بەڵام retinol کاتی زیاترە سێ ساڵەوە ناتوانانی بەکاری بێنی retinol ئێمە دەرمان نییە باشە دەرمان نییە فئەتوانین ئێمە مەسەلەن ڕۆژ ناڕۆژێ بەکاری بێنین یان هەفتەی دوو جا بەکاری بێنین تاکو دائیمەن کاریگەری هەبێ بۆ 10 ساڵ کاریگەری هەبێ لەسەر پێستەکە بتوانین بۆ دەست بۆ ماوەی 10 ساڵ بەکاری بێنین. دکتۆر سەرمایی بۆ لابردنی پەڵە بەتایبەت پەڵەی پەڵە زگ. هەموو شتێک بسەر کاپسە هەموو شتێک دژەخۆر دژەخۆرەکە بەکارێ ببێنی هەموو شتێک دەکە دووەم شت ئەبێ هۆکاری پەڵە بزانین چونکە زۆر زۆر جار هەیە ئێمە علاجی پەڵاکە پەڵەکە ئەکەین و نازانین هۆکارەکەی چییە باشە سێم شت با بڵێین زۆر شت هەیە خۆی گەرەنتی نییە لە لابردنی پەڵە ئەوە شتێکی ترە بەڵام با بڵێین کاڵی کەینەوە شتێک تر ئەوانە باشە کاڵکەرەوە هەیە وتمان ئەو کاڵکەرەوەیانەش وەکو niacinamide ڤایتامین سی ئەوانەی کە زەرەریان نییە بۆ ماوەی درێژ توانی بەکاریان بێنی ئەتوانی تۆزێکیش retinol ش بەکاربێنی. دکتۆر ڕێنماییت چیە بۆ ئەو کەسانی کە پێستیان چەورە و بەتایبەت ئەو کەسانی کە شێوەی T یە کە ناوچەوان و لوتیان خۆی پێت دەڵێ مەسەلەن پێماڵێ مەسەلەن وەکو T-zone و ئەم شتانە ئەمە خۆی ئەمە شتی بازاریە یعنی ئەمە قسەی هین هینە بەڵام خۆی نیە تۆ پێستەکەت یان ئیعتیادیە یان وشکە یان چەورە ئێمە 98% مان با بڵێین منطقەی ئێمە پێستمان ئەستور و چەورە ئەستور و چەورە ئەوروپا با بڵێین و ئەو شوێنانە 95% یان پێستیان وشکە بۆیە ئەوان کە چرچە بن خەت خەت دروستە بێ لە پێستیان پێستیان چرچ و تەنکە ئەوانەی کە پیرە بن خەت خەت دروستە بێ و کە سێریانەکەی ئەو مەساماتە ئەو کونانە نابینێ سەر بە پێستیان ئێمە پێستمان ئەستور و چەورە کە پیرە بین یەتە خوارەوە دەم و چاومان یەتە خوارە ئەو خەت خەتەنەمان زۆر زۆر دیار نابێ و کە سێرمانەکەی ئەو مەساماتە نابینی ئەو کونکونە نابینە دەم چاوەکە بە بۆیە تۆ بۆ پێستی چەور ئەبێت چی بەکاربێنی شتێک چەورەکەی کەم کاتەوە بڵێن غەسولێک سابونێک چرچەکە کەم کاتەوە دژەخۆرێک بڵێن بۆ چەوری بێت بۆ پێستی چەور بێت ئیتر مەتەلەن بەعزێ شتە ئەگەر ئەگەر توانی مەتەلەن ئەو Retin A یە ئەو retinol ە مەتەلەن شەو ناشەوێک هەفتەی دوو جارێک سەعاتێک لی یان مەتەلەن وەکو تەقشیرێک با بڵێین تەقشیرێکی خەفیف هەفتەی جارێک بەکاری بێن. ئەی بۆ ئەو کەسانی کە دەموچاویان وشکە ڕێنمایەکانت چییە؟ طبعا بێ شێدارکەرەوە بەکاربێنی. شێدارکەوە هەموو شێدارکەرەوەیەک نا بەعزێ شێدارکەرەوە هەیە خۆشبەختانە ئێستا زۆر زۆر شەریکات هەیە زۆر زۆر شەریکات هەیە لێرە شێدارکەرەوەی باشە هێنن یعنی شەریکاتی براند هەیە لە بازاڕوانە شێدارکەرەوەی هینەهێنن طبعا عین نەشت ئێستا مناڵ بەڕاست بە تایبەتی شێدارکەرەوەی پێویستە مناڵ ئەوانە مناڵ مثلا ساڵ دوو ساڵ ئەوانە دژە خۆرەکەی شتەکەی ئەبێ تایبەت بێ بەخۆی شێدارکەرەوەی تیا بێ. دکتۆر کۆتا ڕێنماییو چیە بە شێوەی گشتی سەبارەت بە پاراستنی پێست و سەبارەت بە و ترێندەکانی social media ش؟ ئێمە ئێمە لە شوێنێکی هەتاوی زۆرمان هەیە هەتاوی زۆرمان هەیە فدژە خۆر و پاراستن لە هەتاوەکە ئەو مهمترین شتە باشە دووەم شت با بڵێین retinol ەکەیە وتمان هەفتەی دوو جارێک بەکاری بێنێ ئەگەر بتوانێ ئەگەر بتوانێ بەس تۆزێ تەندروست بشی. زۆر سپاس دکتۆر گیان بۆ زانیارەکانت. زۆر سپاس. زۆر سپاس کە تا ئێستا بینەر و بیسەرمان بوون و تا زنجیرەی داهاتوو هەر تەندروست بن.